لەلایەن پۆلیسی بابلەوە ئاگادار کراینەوە کە سەیارەیەکی جۆری لاندگرۆز دزراوە لەو شارە، ئەوان گومانیان هەبوو کە بەرەو هەولێر یا بەرەو سلێمانی بێت. دیارە ئێمەش هێزەکانمان وەکو پۆلیسی نەهێشتنی تاوان و پۆلیسی فریاکەوتن خستە ئەوەی کە بەدواچوون کەن بۆ ئۆتۆمبێلە. لە 25 مانگ ئەم ئۆتۆمبێلە لاندگرۆزە لە یەکێک لە پێشانگاکانی ئۆتۆمبێل لە شاری سلێمانی دۆزرایەوە کە بە کەسێک بوو. دیارە پۆلیسی نەهێشتنی تاوان توانیان دەست بەسەر ئۆتۆمبێلەکە و ئەو کەسێک کە شۆفێریشە لەسەری دەست بیگرن. بە بڕیاری دادوەر ئێستا ئەو کەسە بەندە. دیارە ئۆتۆمبێلەکە لەلایەن کەسێکی عەرەبەوە لەو شارە دزراوە و هێنراوەتە شاری سلێمانی فرۆشراوە. ئێستا ڕێکارە یاسایەکان کراوە بۆی کە کەسەکە خۆی هاتۆتە ئێرە بە ڕەگەز عەرەبە و سکاڵاکەی خستۆتە بەردەم دادوەر بۆ وەرگرتنی ئۆتۆمبێلەکەی. ئۆتۆمبێلی دووەم دیارە 24 ی مانگ لە نزیک یانەی موهەندیسین لەوێ لە ڕزگاری لە خاوەنی ئۆتۆمبێلەکە دزراوە، خۆشی تیا بووە، بە زۆر دایان بەزانەوە ئۆتۆمبێلەکەیان لێ سەندووە بردوویانە. پاش ئەوەی پەیوەندی کردووە بە پۆلیسی 104 واتە پۆلیسی فریاکەوتن و نێشتنی تاوانەوە، لە چەند کاتژمێرێکا توانرا ئەم سەیارەیە و ئەو کەسەی کە دزیویشیەتی دەستگیر بکرێ و لێکۆڵینەوە لەگەڵیانا بەردەوامە. ئەوەی کە لە سەرەتای ئەمساڵەوە وەکو ئامار لامان بێ دزینی ئۆتۆمبێلە، چەند ئۆتۆمبێلێک دزراوە، بەڵام وەکو پۆلیسی سلێمانی توانیومانە دەستیان بگرینەوە بەسەرا و تۆمەتبارەکانیش بگرین. لەگەڵیشا دیاردەی فێڵکردن هەیە، هەر لە سەرەتای ئەمساڵەوە دیارە خەڵکانێک هەیە فێڵیان لێکراوە یا بە شێوەیەک پارەیان لێوەرگیراوە کە بچێتە قاڵبی ئەوەی کە بە فێڵ و بە بابەتێکی دزیکردن لێیان ببرێ. ئەوانەش ئیجرائاتی یاساییمان کردو و ڕوونکردنەوەشمان ناوە بە هاوڵاتیان کە بێ ئاگایان لە خۆیان بێ کە پارە ئەیەن بە کێ و چۆن معاملەی پێوەکەن و بە تایبەتی کڕین و فرۆشتنی ئۆتۆمبێل.